سلاو عزیزان لەمانێ باز لە بانی ریتریەکەین لەوانەی پێشوو باسمان لە تری کرد کە بریتی بوو لە ئەم فۆرما واتە داتا ئەمە پێوترێت نۆد یان داتا کە ئەگەر نۆدێکمانە بوو پێوترا ڕۆد دەبینین چەندین لقی هەیە ئەمە بینین سێ لقی هەیە یان ئەمە دوو لقی هەیە ئەمە پێوترێت تری بەگشتی بەڵام ئێستا دەینە سەر باسی باینەری تری ئەمە باینەری بە مانەی سیستەمی دوانی دێ ئەمە باینەری دیجیت نەمبەرمان 21 واتە سیستەمی ژمارەی دوانی باینەری بە مانەی دوانی دێت تری باینەری واتە تری دوانی باینەری تری ئیز ئە سپیسیفیک فۆرم ئۆف تری واتە تایبەت فۆرمێکی تایبەتمەندە لە تری واتە فۆرمێک جیا تایبەتمەندە جیاکراوەتەوە لە تری ئێستا دێنە سەر باسی پێناسەی باینەری تری ئە باینەری ئۆف تری ئیز ئێز دە ئیمتی واتە باینەری تری دەگونجێت بەتاڵ بێت واتە دەگونجێت داتایەکمان هەبێت هیچی تیا نەبێت تەنها قاڵبەکەی هەبێت یان دەگونجێت نۆدمان هەبێت مەبەستمان لە نۆد داتایە واتە دەگونجێت داتامان هەبێت و دەگونجێت نەمان بێت ئەم داتایی کە هەمانە کاتێک ئێمە داتایەکمان هەیە پێی ئەوترێت ڕۆت بەڵام بە پێی فۆرمێکی تایبەتمەندی کە دوو بەشی هەیە واتە ئەگەر ئێمە ڕۆتێکمان هەبێت داتایەکمان هەبێت دوو باینەری تری هەبێت یان دوو لقی هەبێت بە واتایەکی تری لقی لای چەپی هەبێت وهەروەها یان لقی لای ڕاستی هەبێت ئەگەر باسی کەین ئەمە ڕۆتێکە باینەری تری واتە ڕۆتێک تەنها دوو لقی هەبێت لقی لای چەپ لقی لای ڕاست تەنها لەم دوو لقە زیاتری نەبێت ئێستا ئەگەر سەیری ئەم فۆرمە بکەین ئەمە پێی ناودرێت باینەری تری چونکە ئەمە ڕۆتێکە داتایەکە یان نۆدێکە سێ لقی هەیە بی سی دی ئەمە پێی ناوترێت باینەری تری تەنها ئەبێت دوو لقی هەبێت وەکو دی ئێستا ئەگەر دی بە تەنها وەرگرین ئەمە ڕۆتێکە جێی هەیە ئێڵ هەیە واتە دوو لقی هەیە ئەمە پێی دەوترێت باینەری تری بەڵام لێرە ئەمە پێی ناوترێت باینەری تری ئەگەر سەیری ئێرە بکەین ئەمە نمونەیەکە لە باینەری تری واتە دوو لقی هەبێت لقی چەپ لقی ڕاست واتە هەر نۆدێک یان هەر ڕۆتێک کە وەرمانگرت واتە هەر داتایەک کە وەرمانگرت پێویستە دوو لقی هەبێت ئەگەر یەکێک لێمانە سێ لقی هەبێت پێی ناوترێت باینەری تری ئەوگە بین لێرە ئەی دوو لقی هەیە بی دی اینجا بی دوو لقی هەیە ئی ئێف ئی بە هەمان شێوە دوو لقی تری هەیە ئێف بە هەمان شێوە ئێڵ و جێش بە هەمان شێوە دوو لقیان هەیە بەڵام ئەگەر هاتوو یەکێک لەمانە سێ لقی هەبێت پێی ناوترێت باینەری تری پێویستە هەر ڕۆتێک ئەمە ئەگەر ڕۆتێک بە تەنها وەرگرین پێی ئەوترێت ڕۆت ئەگەر هەر ڕۆتێک بە تەنها دوو لقی هەبوو چەپ و ڕاست ئەوە پێی دەوترێت باینەری تری لەوانەی داهاتوو بە گشتی باز لە سوودەکانی باینەری تری دەکەین